بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، فمن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. ربنا علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا واجعلنا هداة مهتدين لا ضالين ولا مضلين اللهم آمین یا رب العالمین. بەڕێزان ئازیزان دووبارە دێینەوە خزمەتی ئێوەی بەڕێز لە دەرس و بابەتی فصول فی العقیدە یاخود نامیلکەی الرسالە الشامیە کە لە سەرەتاوە ینی باسی کورتەیەک لە ژیاننامەمان باس کرد و لە سەرەتای مقدمەشی ئەو کتابەشمان باس کرد لەو ئەوەی ڕاوەستابووین کە پێناسەی تەعریفی عەقیدەمان کرد وتمان عقیدة مختصرە کە ناوی لێناوە ئەو نامێلکە بە بیر و باوڕێکی موختەسەر و وشەی عەقیدەشمان بە کورتی تێدا باس کرد. دوای ئەوە موئەلیف و نووسەر دەفەرمێت، قیدتها لأهل الشام وهم یرثون ارضهم ودیارهم. سبحان اللە ئەوە لەوانە چەند ساڵەکە چەند ساڵێکی زۆرە ئەوەی نووسیە یانی ئەو کیتابەیە بەڵام سبحان اللە دەلێی ئێستایە. یانی دەڵێ چی؟ ئەو کیتابەم نووسیوە، قیدتها نووسیمە، لأهل الشام بۆ بیلاد الشام، وهم یرثون ارضهم ئەوان ان شاء اللە دەبنەوە میراتگری عەردی خۆیان و دەسەڵاتیان دێتەوە دەست، سبحان اللە دەلێی کەڕاماتی ئەو پیاوە زانایەیە، فعلا یانی ئەو کاتی کە ئەوەی نووسیوە لەوانە بیلاد الشام لە دەستی ڕافضە و یانی عەلەوی و نوسەیری بووە، بەڵام ئێستا کە الحمدللە بەتابەتی جزئێک لەوان کە سوریەیە خوای گەورە ڕزگاری کردن و و الحمدللە ئێستاکە فعلا اللە سبحانە وتعالی اورثهم ارضهم ودیارهم ئێستا کە دەسەڵاتی دایتە موسڵمانانی اهل سنە لە سوریە و ان شاء اللە بەرەو بەڵکو ان شاء اللە فەڵەستین و و باقی ویلادەکانی تر و ئوردون و هەروەها لبنانیش موسڵمانان دەسەڵاتی خۆیان و بە لەسەر بیر و باوڕێکی ئیسلامی ڕاستەقینە دەسەڵات وەلگرنەوە. جا دەفەرموێت وهم یرثون ارضهم ودیارهم ئەو نامەم بۆیان نووسیوە کە ان شاء اللە ئەوان یانی شوێنەکان و دیارەکەی خۆی میراتی دەگرن و دەسەڵاتیان دێتە دەستیان بعد استعمار النصارى بەڵام ئەوە کە ئیشارەی پێ دەکا لێرە دەلێ لە دوای ئەوە کە پێشتر دارە لە دەست مەنتەقە لە دەستی ئینگلیز و فەڕانسای بووە، دوای ئەوە کە ڕزگار دەبی لە بن دەستیان، ثم طوائف الباطنیە، لە دوای ئیستعماری فەڕەنسا و بریتانیە تەوائیفی باتنیە وەکو باسم کرد عەلەویە و نوسەیریە و ئیتر ڕافیضە و ئەوانە دەسەڵاتی مەنتەقەی ئەو بیلاد شامەی کە دەگرن لها نحو من قرن نزیکەی یەک سەدەیە ئەوە لە بن دەستی ئەو فرق و ئەو کیانانە و ئەو دەسەڵاتدارانە و ئیستعمار و غەرب و ئەوانە بووە، وقد تبع ذلک فتن و تبدیل لکثیر من اصول الاسلام و فروعه، بەڵام لە دوای کە ئیستعماری غەڕب چوو دەرێ و هەروەها چوو دەرەوەی لە وڵاتانە لە دوای شۆڕش و جیهاد و ئەوەکی زۆر ئەوجە لە دوای وان ئەو ڕەوافض و فیڕەقەکانی تر هاتن، بەڵام لە دوای ئەوانەش بەڕاستی گۆڕانکاری زۆر کرا لەسەر زۆر مەفاهیم و لەسەر زۆر مەسائیلی مەبادئ و بنچینەکانی ئیسلام لە کاتی ئەو فرق و ئەو فرقە باتنیانە لە وڵاتی بلاد الشام کە دەسەڵاتیان هەبووە زۆر لە بیر و باوڕ و بنچینەکانی ئیسلامیان گۆڕی بووە لە حتا لە فەرعەکانیش و لە مەسائیلی سانەویەکانیش بەڕاستی دەستکاریان تێدا کردووە. جا بۆیە دەلێ وقد سألنی جماعة من اهلها من غیر اهلها و زۆریش لە خەڵکی مەنتەقەی بلاد الشام و غەیری بلاد الشامیش لێیان پرسیوە ان اکتب لهم الجواب لما یسأل عنه العبد یوم الحساب کەواتە ئەوە کلیلی کیتابەکەیتی یەعنی کلیلەکەی چیە؟ خەڵکانێکی ئەو مەنتەقەیەی غەیری ئەو مەنتەقەیەش لێیان پرسیوە کەواتە ڕۆژی قیامەت بەندە عەبد ئینسان چ پسیارێکی لێ دەکرێت لە ڕۆژی قیامەت پسیارەکان لە ئێستاوە جوابی پرسیارەکان حازر بی ئێستاوە جوابی پسیارەکان بەڕێزان من حق الله علی العباد و هەروەها ئەو حەق مافەکانی خوای گەورەش لەسەر بەندەکانی خۆی داناوە ئەو مافانە چین مافەکانی خوای جێ بەجێ بکرێت خەڵک بزانی مافی خوای گەورە لەسەری چییە و. الذي وصى به نوحا والنبیین من بعده، ئەو مافانەی کە خوای گەورە لەسەر عەبدەکانی خۆی داناوە، ئەو مافانە چییە؟ و ئەو مافانەشە کە خوای گەورە وەسیەتی کردووە لە نوح علیه السلام و پێغەمبەرەکانی دوای ئەوانیش و پێغەمبەری خۆمانیش محمد صلی اللە علیه وسلم، وەکو لە دەقی ئەو ئایەتەی کە دەینیتەوە نووسەر و مؤلف کە خوای گەورە دەفەرمێ بسم اللە الرحمن الرحیم شرع لکم من الدین ما وصی به نوحا، شرع لکم من الدین، خوای گەورە ئەو دینەی تەشریع کردووە دایناوە، ئەو دینە کە دینی ئیسلامە کە تەشریعی کردووە بۆ ئێمە، ما وصی به نوحا، هەر ئەو دینەیە کە ئێمە هەیتمان، هەر هەمان ئەو دینێشە کە نوح خوای گەورە وەسیەی پێ کردووە و باشە پێی گۆتووە کە ئەو هەلگری ئەو دینە بە و ئەو پەیامە بە، والذی اوحینا الیک، و هەر ئەو دینەشە کە ئێمە وەحیمان بۆ تیناوە کە ئەو قورئانەیە، دینی ئیسلامە، ئەی محمد صلی اللە علیە وسلم، وما وصینا به ابراهیم وموسی وعیسی، هەروەها ئەو وەسیەتەیە کە خوای گەورە نوحی وەسیەت کردووە، پێغەمبەرمان صلی اللە علیە وسلم، باشە پێشی ئەو پێغەمبەری خۆمانیش ئیبراهیم کە کودەڵێنی بابە گەورەی دووەمی پێغەمبەران نوح یعنی یەکە لە بابە گەورەی پێغەمبەران، یەک ئەو حساب دەکرێت، و ئیبراهیمیش عەلەیهی سەلام یەک لە بابە گەورەی پێغەمبەران کە چەندین ئەولاد و زوڕیەکانی پێغەمبەر بوونە. جا وەسیەتی پێغەمبەر ئیبراهیمیشی کردووە، موسا و عیسا، ئەن ئەقیموا الدین ولا تتفرقوا فیه، ئیقامەی دین بکەن. ئیقامە یعنی ئەو دینەی ڕابگرن، ئەو دینە بە ڕێک و پێکی هەموو واجبات و حقوقەکانی ئەو دینە کە ئیسلامی پیرۆزە بە ڕێک و پێکی ئەو دینەی ئیقامە بکەن، ولا تتفرقوا فیه، ئەوە بەڕاستی جێگەی هەڵوەستەیە، پارتەوازە نەبن، چین چین نەبن، نەبنە فیڕەق، نەبنە مەذاهیب، بیروباوڕی جیاواز، دەست بەو دینەی بگرن بە ڕێک و پێکی، وەکو خوای گەورە کە لە یانی لە شوێنێک کە دەفەرمێ خذ الکتاب بقوە، یانی ئەو کتابە، ئەو قورئانە بە قوەتەوە، بە بەهێزەوە بیگرە، پارتەوازە نەبن، یان واعتصموا بحبل اللە جمیعا ولا تتفرقوا فیه، دەست بە قورئان و سوننەتی پێغەمبەر بگرن، پەرتەوازە نەبن، چین چین نەبن، بۆیە ئەو کتابە بۆ ئەوەی داناوە لەسەر ئەو ئەساسەی کەوا دەست بە دینی خوای گەورە بە بیر و باوڕ و عەقیدەیەکی پاک و خاوێن پەرتەوازە نەبین، ئەوە وەسیەتی اللە یە سبحانە وتعالی بۆ پێغەمبەرمان، بۆ نوح، بۆ گشت پێغەمبەرەکانی تر ئیبراهیم و موسا و عیسا، کەوا دەست بەو دینە و کە بەو ئیسلامەی بگرن و پەرتەوازە و تەفریقەی لەسەر ئەو دینەی نەکەن. باشە دوای ئەوە نووسەر و مؤلف دەلێ چی؟ ومع کثرة الشهوات والمطامع کثرت الاهواء. دوای ئەوە کە زۆر طبعا یانی شەهەوات ئارەزوو یانی خەڵکەیە بە سەبەب ئارەزووەکانی و هەوا و ئارەزووەکانی بەڕاستی و یانی بۆ ئەوەی شوهڕەت و یاخۆ جەماعەتەکە و فرقەکەی زیاتر دەسەڵات و شوهنی کو دەڵێن مەنسەب و بەڕێوبردن و ینی کورسی و مەلا ینی کو دەڵێن دەسەڵاتی بەدەست و هەموو بابەتی شەهواتە. دوای ئەوە هەوا و ئارەزوو و یاخۆد فیڕەق و چینیش دروست دەبی بە هۆکاری ئەو شەهواتە یانی شەهوات ئارەزووەکان وەی لێ دەکات کەوا فیڕەق و ئەهواء و بیدەع و ئەوانە دروست بن، ومع کثرة الاهواء تنوعت الاراء، کە ئەو ئەهوائانە دروست بوو ئەو ئارەزووانە هۆکارەکەی شەهوات بووە، خۆهەڵکێشان، دەسەڵات و فرقە و جەماعەت و کیانەکانی ئەوە بن، وەکو دوای ئیشارەی پێ دەکات، ئەوجا دوای ئەوە بە هۆکاری ئەو بیروڕا و ئەهوانە ئاراء دروست دەبن، بیروڕای جیاواز بە هۆکاری ئەو هەوا و ئارەزووانە کە پێشتری شەهوات هۆکاری بووە، بیروڕای جیاواز دروست دەبن، ومع کثرة الآراء تعددت الطوائف والفرق، کە بیروڕای جیاوازیش دروست بوو بە تابەتی لە مەسائیلی بیروباوڕ و عەقیدە، ئیتر لە دەبتە هۆکاری چیر فیڕەق و تەوائیف و چین و جەماعات لەسەر ئەو ئەساسەی بیر و ڕایانە دروست دەبن. ولما ضعف اللسان العربی عند اهله وغیرهم، و لەبەر کە ئێمە ئێستاکە 1400 ساڵە لە سەردەمی وەحی و سەحابە و پێغەمبەری یانی صلی اللە علیە وسلم دوور کەوتینەوە، زمانی عەڕەبی لاواز بووە، لەهجات بووە، ئەوە لەهجەی عێڕاقیە، ئەوە لەهجەی میسریە، ئەوە لەهجەی شامیە و زمانی عەجەم و کورد و تورک و یانی فارس و ئەو بابەتانە زۆر بووە کە زمانی عەڕەبی شارەزا نین کە دوور کەوتن لە زمانی عەڕەبی باشە، سهل الاقناع بالتأویلات والشبهات. فعلەن زۆر زۆر جوانە بەڕاستی کاتی کە لە زمانی عەڕەبی دوور بووی ئەوجا زمان لاواز بوو زمانە عەڕەبیەکە لە لای خەڵکەکەی شارەزا نەبوو ئەوجا تەئویلات واتا و مەعنای قورئان و سوننە و دەقەکانی شەرع هەر یەک بە هەوا و ئارەزووی خۆی تەفسیری دەکات و مەعنای بۆ دادەنێ بە گوێرەی ئەو فرقە و ئەو مەزهەبەی کە هەیتی و مەعنای بۆ دادەنێ و تەرجیحی ئەو مەعنایە دەکات. کەواتە سهل الاقناع و خەڵک بە ئاسانی قەناعەت پێ دەکرێ لەبەر چی؟ خەڵکە جاهیلە، نەفامە، لە زمانی عەڕەبی شارەزا نییە، دوورە لە زمانی عەڕەبی، ئیتر بۆیە یانی بە ئاسانی دەتوانی بە هەندەک بەلاغات و تەئویلات و بەلاغەی زمانی عەڕەبی هەوڵ دەدات خەڵکی بەو یانی و مەعنا دوورانەی کە هەڵدەگری فرقەکان بۆ خۆی ڕەئی فرقەکەی خۆی پێ بەهێز و بەقوەت بکات و گومان و شوبوهاتیش لەناو دین و بیر و باوڕەکان بەڵاو بکاتەوە. گومان لەسەر بیر و باوڕ، لەسەر ئەسماء و صیفاتی خوای گەورە، لەسەر زاتی اللە سبحانە وتعالی، وەکو کە فیرقەکان بە زمان، لەبەرئەوەی زمانی عەڕەبی خەڵکەکەی عەوامە ئەوەیە زۆر بە ئاسانی خەڵکیان هەڵخەڵەتاندووە، تەمەشا دەقەی، تەمەشا دەکەی ئەوە هەزاران بەلکو مەلایین خەڵک لەسەر فرقەی ڕافیضەیە، ئەوە دروزیە، ئەوە عەلەویە، ئەوە نوسەیریە، ئەوە ئیسماعیلیە، ئەوە قادیانیە، ئەوە بابیە، ئەوە بەهائیە، ئەو هەموو فیڕەقانە بەڕێزان دروست بوونە هەمووی بە لە تەئویلاتی فاسد یانی هو وەکو بڵێن شیکردنەوە و ڕاڤەکردنی زمانی عەڕەبی بە شێوازە کە لە ڕووی زمانەوانی وە کە خەڵکەکەی زەعیفە دەلێ وەڵا ئەو مەعنایەش هەڵدەگری قەناعەت بە خەڵکەکی کە لە دین و ئیمان و لە شارەزایی زانست زەعیفە ئیتر قەناعەتیان پێ دەکەن بە هەزاران و مەلایینیان خەڵک وەلێ کردووە کەوا هەلگری ئەو فیڕەق و ئەو شوبوهات و ئەو گومانانە بکەن، و ایجاد التسویغات من الاحادیث والآیات، ئیتر مسوغات یەعنی کودەڵی موبەڕیراتی دەدۆزنەوە لە زمانەوانی عەڕەبی کەوا فعلا فرقەکەی وان ئەو یەعنی ڕاستە و عەلاساس ئەو زمانی عەڕەبی یان ئایەتەکان و حەدیسەکان ئەو مەعنایانەش هەڵدەگری وەکو دەڵێن یەعنی موبەڕیرات و وەکو بڵێن یەعنی یەعنی ئەو شتەکی لۆ دەدۆزنەوە کە ئەنەما فعلا زمانی عەڕەبی ئەو واتایانە هەڵدەگریت. فإذا كانت الفرق الأولى في القرن الأول وما بعده سهل عليه ذلك. زۆر جوان تەحلیلەی لێرە کردووە بەڕاستی کە سەبەبی ئەو کتابەی داناوە دەلێ ئەگەر لە فیڕقەکانی یەکەمەکان کە دروست بوون خەوارج مە دەزانین خەوارج هەر لە سەردەمی سەحابەی دروست بوون ئیمامی عوثمانیەوە باشە ئەوجا دوای ئەوە ئیمامی عەلی ینی و دوای ئەوە سەردەمی تابعین و تابع تابعین وانە ئەگەر لە سەردەمی خیر القرون ئەو فرقانە بە ئاسانی ئەو زمانەوانی عەڕەبی کە لێی تەئویلاتیان کرد بە شێوازێک ڕاڤە و مەعنایان دا لێکدانەوەیان بۆ کرد و قەناعەتیان پێیان کردن کە خەڵکە نەزان بووە و یەعنی بۆیە قەناعەتیان پێ کردووە لە زمانی عەڕەبیش زۆر شارەزا نەبوو لەو سەردەمی ئاسان بی کەوا تەئویلاتانەیان قەناعەت پێ بکەن ئەدی چۆن فما فهو لمن بعدهم ایسر و اسهل. لە دوای 1400 ساڵ ئەو ڕۆکە یان چەند سەد ساڵی پێش ئێستا زۆر ئاسانتر دەبی کەوا ئەو تاویلاتانە و ئەو ڕاڤەکردنانەی زمانی عەڕەبی و ئەو فیڕەقانە قەناعەت بە خەڵکی بە ئاسانتر و بە کو دەڵێن بە شێوازێکی سەریعتر قەناعەت بە خەڵکی دەکەن. ما وجدت الشهوة والشبهە دەلێ هەر کاتەکیش شەهوە ئارەزووەک هەبوو خۆ هەڵکێشان و بۆ جەماعەتەکەی بە قوەت بکات و یاخود دەسەڵاتی وەربگریت و سوڵتەی وەرگریت و یان شۆهرەتی وەرگریت و گومانیش مەوجود بوو فإن الشبهة فإن الشبهة إنما هي شهوة هەر ئەو کاتەش یانی گومانیش لە شەهوەت دروست دەبی یانی یەکەم جا ئارەزووەکەیە خۆ هەڵکێشانە دەسەڵاتە مەنسەبە کورسیە ئەوە غایەت و مەبەستەکەیە کەواتە ئیخڵاس تێدا نییە، بۆ دونیایە، بۆ خودی زات و شەخس و بابەتانەیە خۆیان، ئەوجا لە ڕێگای ئەو شەهوەیە شوبهە و گومانەکەش دەیخەنە ناو دینەکەی بۆی خەڵکەی بەو گومانە ڕابکێشن بۆ فیرقە و بۆ ئەو جەماعەت و ئەو تائیفەی کە ئەو تەشویشانە دەکەن و زمانەکەی دەگۆڕن بە شێوازێک لەگەل مەبەستی خۆیان بگونجێت. باشە ثم تكون شبهة دوای ئەوە کە شەهوە دەلێ فإن الشبهة إنما هي شهوة ثم تكون شبهة کە یەکەم جا شەهوەیە دوای دەبتە شوبهە ثم تكون مذهبا متبوعا ئەو شەهوە دەبتە شوبهە گومان دوای ئەوە دەبتە. بیردۆزەیەک و جەماعەتەک و مەزهەبەک خەڵکی بەدوای دەکەویت، یەکەم جار لەوانە دوو سێ شەخسەکە، دوای خەڵکەکی زۆر بەدوای دەکەویت، ثم یأخذها الناس علی آخر حالها، دوای ئەوە خەڵکەکی زۆر دەلێن ئەو هەموو خەڵکەیە ئەی خۆ بەلاش نییە بەدوای کەوتینە، وەکو ئێستا جەماعەتی ڕافیضە ها ئێ دەوڵەتێکی وەکو ئێران هەمووی ڕافیض زۆری یانی زۆری تێدایە کە ڕافیضە لە یەمەنە و لە عێراقە و لە چەندین وڵاتە لە ئەساسی خۆی چەند شەخسەک بووە، ئیتر بەو شێوازە ئەو گومانە یانی بەڵاو کرایتەوە دوابیتە مەزهەبەک و یتر فرق دوای فرقەیە چەندین فرقی تر لەبیتەوە ئەسڵەن ئێستا بەس فرقەی شیعەکان و ڕافیضەکان لەوانە دەلێن 50 هەتا 60 فرقەی بەس فروعی لێبوویتەوە لە ئەسلی خۆی کە یەکەکە بووە تەمەشا بکەی کەواتە چەند بەو شێوازە یعنی ئەری تەسیری هەیە شوبهە و شەهوە دوای بتە مەزهەبەکی سەر بەخۆ خەڵکی بەدوای بکەویت ولا یعرفون اولها فعلا سبحان اللە ئەو ڕۆکە ئەو فراقەکانی ئیسماعیلیەیە و بابیە و بەهائیە و ینی ڕافیضە و ئەوە ئەنواع ئەشکال فراقانە ئەسڵی یەکەمەکەی هە نازانن چۆن هاتیە لە سەرەتایەکەی کە چۆن هاتیە ئەوەلی خۆیان نازانن کە بەو شێوازە دروست بووە بۆیە خوای گەورە دەفەرمێت سبحان اللە لە ڕوانگەی ئەوە ئایەتەکەی چەند جوان دەینیتەوە، افکلما جاءکم رسول بما لا تهوی انفسکم استکبرتم سبحان اللە فعلا یانی ڕەبتێکی جوانی هیناوە مؤلف شێخ عبدالعزیز درەفی لەگەل قەزیەی کە شەهوە چۆن دەبتە شوبهە و دەبتە فیرقە افکلما جاءکم الرسول خوای گەورە دەفەرمێ ئایا هەر کاتە کە پێغەمبەرەکمان بۆتان نارد جاءکم رسول بما لا تهوی انفسکم، ئەو شتەی کە پێیتی ئەو پێغەمبەرەیە، ئەو پەیامە، ئەو دینەی کە پێیتی لەگەل هەوا و ئارەزووی ئێوە ناگونجێت، هەوا و ئارەزووی ئێوە ناگونجێت، لا تهوی انفسکم استکبرتم، کەواتە ئێوەش استکبار دەکەن و لەبەر هەوا و ئارەزووی ئێوە ناگونجێت و تەکەبور دەکەن و عینادی دەکەن و بە بەجێی ناکەن و سەرپێچی دەکەن. ئەوجا لە پا لەو لە ڕەد فعلی ئەوە چ دەبیت؟ ففریقا کذبتم وفریقا تقتلون لەبەر ئەوەی کە لەگەل هەوا و ئارەزووی ئێوە ناگونجێت باشە لەگەل شەهواتی ئێوەش ناگونجێت ئیتر چینێکتان درۆی پێدا دەکەن و هەر دەلێن درۆزن وەکو کە کافر و مشرکەکان ئەوها بە پێغەمبەری دەگوت و چینێکتانیش وفریقا تقتلون و چینێکیش بەڵکو شەڕشی لەگەلی دەکەن دژاتیشی دەکەن شمشێریشی دژی هەڵدەگرن وەکو کە لەو کاتی و تا ئێستاش بەردەوامە کە کانی یەهود و نەسارا و هەموو فرق دینەکانی تریش کە لە ئیسلام و لە پەیامی پێغەمبەر ڕازی نینە و شەڕ و یانی مقاتەلە و و دژاتی پەیامی پێغەمبەر دەکەن صلی الله علیه وسلم کەواتە یەکەم جا شەهوە دوایە دەبتە شوبهە دوایە دەبتە مەذهب و فرقە دژایەتی دەکرێت و ئیتر ئەو هەموو چین و پەرتەوازە دروست دەبی، فذکر الهوی الذی صار کبرا، یەکەم جا هەوا و ئارەزووە، دوای دەبتە تەکەبور و عینادی، ها ئیتر دوای ئەوە ثم صار تکذیبا، دوای درۆ بە درۆ دەزانن و و تەکذیبی دەکەن، دوای ئەوەش دژایەتی فعداوة، وهکذا تکون الملل والافکار الضالة فی کل امة، سبحان اللە بە هەموو ئومەتەک و هەموو قەومەکان و فیرقەکانی گومڕا بەو شێوازەیە. کە یەکەم جا کە دەست پێ دەکات ئەوجا دوایێ درۆی پێ هەڵدەباسن و دوای ئەوەش دژایەتی دەکەن لەسەر ئەو ئەساسی هەموو گومڕە و ئانی هەموو بیر و باوڕ و فرقەکان و گومڕاییەکان لە هەموو ئومەتەک و لە هەموو دینەک و نەتەوەیەک هەر بەو شێوازە بووە و هەر وەهاش ئێستاکەش بە هەمان شێوەیە کە فرقەکان لە دینی ڕاستەقینە و و مەزهەبی ڕاستەقینە ڕازی نابن و عەداوەت و دژایەتی دەکەن. باوەڕ بکە ئێستاکە بەڕێزان ئەوەی ئەوڕۆکە لە وڵاتی سووریا کە نێزکەی مەلیۆن و نیوەک کوژرا هەندێک دەنێت تا 2 مەلیۆن لەسەر دەستی ینی حەقیقانی جوولەکەی نەکوژرا ئەو فرقە باتنیانە کوشتیان مەلیۆن و نیوەک بەڕێزان لە عێراق نێزکەی مەلیۆنێک لە عولامای سوننە و خەڵکێک لەسەر ئەو باتنیە نەکوژرانە بەڕێزان. کەواتە یەعنی تەمەشا دەکەی ئەو فیڕەقانە کە دوای بوو تەکذیب و دژایەتی کردن و عەداوە زۆر زۆر بەڕاستی خەتەرەکەی ترسناکە لەگەل موسڵمانان و ئەهلی سوننە والجماعە. بۆیە دەلێ واللە انزل الحق والهدی علی نبیه خوای گەورە اللە سبحانە وتعالی ئەو حەقە، ئەو دینە ڕاستەقینە، ئەو هیدایەتە کە قورئانە نازلی کرد هینای بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم بە چ شێوازەک بە پاکی و بە خاوینی و حەق و هیدایەت بووە بۆ پێغەمبەر هاتووە ومن اراده نقیا فلیأخذ من اصوله الاولی هەر یەک بیوێت بە. پاک و خاوێنی وەکو ئاوەکی سازگار و ساف وەلیگری لە سەرچاوە ئەسڵیەکەی چۆن کانی کە تەمەشا دەکەی سەر ئەنی ئەگە بچی لە سەرچاوەکەی تازە لەو شوێنی دەردێت زۆر پاک و خاوێن و سازگارە هیچ کودەڵێن شێلو نەبووە و ئەوە نەبووە. ئەگەر دەدوێ ئەو دینەی بە پاکی وەلگرە لە پێغەمبەری وەلگرە صلی اللە علیە وسلم لە قورئانەکە و پێغەمبەری وەلگرە و لە صەحابەکانی دەفەرمێ چی؟ ئەگەر یەکێک بیوێ بە پاک و خاوینی وەلگری فلیأخذ من اصوله الاولی قبل ان تکدره العقول سەرچاوەکەی لەو سەرچاوە پاکەکەی لەوێ وەلگری پێش ئەوەی ئەو عەقڵ و بیر و هۆشەکان شێلووی بکەن، لێڵی بکەن، پیسی بکەن، لە دوای چەند سەدەیەک هەموو ئەفکاری ئەولا ئەولا دێتە ناو ئەو دینەیە، بەڕاستی، تکدره العقول، فالوحی کالماء، ئەو وەحی دەڵێ وەکو ئاوە تەشبیهی دەکات، والعقول کالاوانی، ئەو وەحیە کە قورئان و سوننەی پێغەمبەریە، صلی اللە علیە وسلم، وەکو ئاوی پاک و کانییەکەی تەشبیه دەکات و عەقڵیش وەکو گڵاسێک یاخود وەکو بڵێن قاپەک شتە کە شتی تێدەکەی عقلی ئینسانیش وەکو ئەوەیە ئەگەر دەڵێ بەو شێوازەی أنزل الله الوحي فوضعه في قلب نبي صلى الله عليه وسلم ئەو وحی بە پاچینی ناو دڵی پێغەمبەری داناوە خوای گەورە ثم وضعه النبي في الصحابة پێغەمبەریش بەو پاچیە و سازگاریە و سەرچاوەکەی لە دایتە سەحابەکان بەو پاچیە و ئەوە وەلی گرتووە سەحابەکانیش جێ بەجێیان کردووە ثم وضعه الصحابة في التابعين وە سەحابەش بەو پاکیە و سازگارە لە سەرچاوە ئەسڵیەکەی دایتیانە تابیعین بەو پاکەیەی وە کلما زاد افراغا وە چەند دوور کەویتەوە لە سەحابە و تابیعین و بڕواتە خوارتر یانی قاپەکە لە سەرچاوە ئەسڵیەکەی دوور دەکەویتەوە ئەو ئاوە سازگارەکەی کە سەرچاوەکەی بووە زاد کدرا هەچەند دوور کەویتەوە ئیتر شێلوی زیاتر دەبیت. وەکو دەڵێن شت و خڵت و خاڵی تێدەکەویت کە دوور بکەویتەوە لەبەری لە سەرچاوە ئەسڵیەکەی دوور کەویتەوە، فاصح الاوانی وانقاها الاناء الاول پاکترین ئینا ئەو عەقڵەی پێغەمبەریە صلی اللە علیە وسلم کە ئینا عەقڵی پێغەمبەر تەشبیه کردووە ئەوەی پێغەمبەریە صلی اللە علیە وسلم کە پاکترین بووە باشە وهو النبی صلی اللە علیە وسلم ثم الصحابە دوای ئەوە صحابەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم بە پاکیوە لەو سەرچاوە پاکەیان وەرگرتووە وەکو بەڵگەش لەسەر ئەوەی تەشبیهەکێ دەنیتەوە یانی لەسەر ئەو تەشبیهەی کە پاک و سەرچاوە ئەسڵیەکە ئەو حەدیسەی ئیمامی مسلم کە لە صحیح هاتووە عن ابی موسى الاشعری قال قال رسول الله صلى الله عليه وسلم انا امنة لاصحابي دەفەرمێ ئەمن وەکو دەڵێن پارێزراوم ئەمانم بۆ سەحابەکەی من هاواڵەکانی من کەوا لە خراپە و لە کو دەڵێن لادان و لە دوورکەوتن لە حەقیقەتی دینەکە دوورکەونەوە لەو فیتنانە ئەمن ئەمانم بۆ سەحابەکەی من سەحابەکە و هەواڵەکانی من فإذا ذهبت أتى أصحابي بەڵام کاتی ئەمن ڕۆیشتم ئەوە هەواڵەکانی من دێن أصحابي ما يوعدون ئەوەی کە وەعدیان پێ دراوە کە خوای گەورە وەعدی بە سەحابە داوە پیاوی ڕاستەقینە و رجال صدقوا ما عاهدوا الله فمنهم من قضى عليه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا لەسەر ئەو پەیامەی پێغەمبەریە نەگۆڕاون و ناگۆڕێنیش ئەوە بەو شێوازە کە وەعدیان پێ دراوە و أصحابي أمنة لأمتي هاوکۆ لە ڕیوایەتی تر هەیە ما أنا عليه وأصحابي عضوا عليه بالنواجذ وەکو لە فەرموودەی تر هاتووە ئەو دینە ڕاستەقینە چییە؟ ئەوەی پێغەمبەر پێ هاتووە و ئەسحابی پێغەمبەریش بە کارێژەکان بەوانە بیگرن و بیگوشن دەستی لێ بەرنەدەن و دەفەرمێ و أصحابي أمنة لأمتي سەحابەکە منیش سەحابەکە و هەواڵەکانی منیش ئەوە پارێزراو و یاخود ئەمانن بۆ ئومەتی من یەعنی ئەگەر ئومەتی من هاتنەوە سەر چاوەکای وەحی پێغەمبەری صلی اللە علیه وسلم و ئەقوالی سەحابەکان ئەوە ئومەتی من پارێزراون. ئەوە بەڕێزان ئەوە سەحیح موسلیمە. ئەگەر بچینەوە سەر دەقەکانی سەحابەی پێغەمبەر لەو بیروڕا و ئەو خیلافاتانە هەمووی لێ دوور دەکەویەوە. ئەو هەموو فیرقانەی بینێ ئەوڕۆ هەیە بەڕێزان ئەگە بێن بچنەوە سەر ئەقوالی سەحابە ئەو فرقانە دەبینێن بەڕێزان قەناعەت هەبی یەک فرقە نامینێت کە بچیەوە سەر فەهم و تێگەیشتنی ئەو سەحابانە دەقەکانی قورئان و سوننە ئەو خیلافانەی هەموو تێدا حەل دەکرێت. لە بەتابەتی مەسائلی بیر و باوەڕ و عەقیدە، بۆیە ئەسحابەکەی من دەلێ ئەوە ئەمان بۆ ئوممەتەکەی من، فاذا ذهب اصحابی ئەگەر ئەسحابی من ڕۆیشتن، اتی امتی ما یوعدون ئەو کاتی ئوممەتی من دێن ئەوەی کە وەعدە و بەڵێنیان پێ دراوە، کەوا پێغەمبەری کە فەرموویتی صلی اللە علیە وسلم، ئوممەتی پێغەمبەریش یانی ئەگ کۆ ببنەوە هەموویان عولەما و زانا و ڕاسخەکان یانی کە لەسەر مەسائلی دین و ئەوانە قد لا یجتمعون علی ضلالە لێرە مەبەستی ئەوەیە ئەو ئیجماعی ئوممەتەیە ئەگە کۆک بنەوە بەو مەنهەجە سەلیمەیەی قەت لەسەر ضلالە کۆ نابنەوە. کەواتە ئەوەش وەکو بلێن لە مقدمەکەی باسی یعنی چۆن دروستبوونی فیراق و ئەساسەکەی هۆکارەکەی چۆنە دروست دەبیت، ئەوە لەسەر ئەو سەبەب و هۆکارەیە کە ینی شەهوەیە، دوایە شوبهەیە و دوایە فەرقە و مەذهەبە، چونکە لە سەرچاوەکەی پاکەکەی دوور دەکەون. فالدین لا یؤخذ الا من الوحی کتابا وسنە، ئەو دینە کە ئیسلامە وەلناگیرێت، دین بە قورئان و سوننەی دەگۆترێت دین. بەڕێزان قیل و قالی زانایان ئەوە دین نییە، ئەوە قەولی فولانیە. دین ئەو دینەیە کە قورئان و سوننەیە، کتابا و سنە، کە خوای گەورە دەفەرموێت هو الذی بعث فی الامیین، ئەو خوایە کە نێردراویتی لە ئەوان نەخوێندەواران، کە جزیرەی عەڕەبی خوێندەواریە نەبوو، بەتابەتی کتابەت زۆر کەم بووە، بۆیە دەلێ فی الامیین رسولا منهم، پێغەمبەرێک لە خۆیان، ئەسڵ و نەسەبی دەزانن، لە قەومی خۆیان و لە وڵاتی خۆیان، یتلو علیهم آیاته، و ئەو پێغەمبەرەی کە لە خۆیانە و دەشی ناسن و ئەسڵ و نەسەبەکەی و ئایەتەکان و قورئانەکانی بەسەریدا دەخویندەوە، ویزکیهم، پاکیان دەکاتەوە، پاکیان دەکاتەوە لە شرک و لە کوفر و لە هەموو سیفەتە خراپەکان، ئەو پێغەمبەرە پاکیان دەکاتەوە، ویعلمهم الکتابە والحکمە، و ئەو پێغەمبەرە ئەو ڕەسولەیە فێرە کتاب کە قورئانە، والحکمە، ولکن ئەهلی تەفسیر زۆر زۆریان دەلێن کەوا سوننەتی پێغەمبەریە صلی اللە علیه وسلم، فێرە قورئان و سوننەی پێغەمبەر و ئاداب و ئەخلاقی پێغەمبەریان دەکات، ئەوە ئەوە دینە ئەوەی لە خوای هاتووە و لە پێغەمبەری صلی اللە علیه وسلم. وكل علم في الدين من غيرهما جهل، هەرچی علمە و زانستەکە لە غەیری قورئان و سوننە وەربگیرێ بەڕاستی ئەوە جەهل و نەفامیە. دین قورئان و سوننەیە، ئەوەی تر نەفامیە، بۆیە دەبی ئەسڵ و سەرچاوەکە لەوەی هەڵقوڵابی، قەولی زانایان هەموو ئەئیمە و عولەمایەکان لەو دوو سەرچاوە هەڵقوڵاوە، ئەوی ئیمامی شافعی ئیمامی ئەبو حەنیفەیە ڕەزا و ڕەحمەتی خوای گەورەیان لەسەر بی، هەموو لەسەر ئەو سەرچاوانە هەڵقوڵاوە، ئەگەر غەیری ئەوانە نەبی بەڕاستی ئەوە گومڕاییە. وأصح الفهم للوحی، و ڕاستترین تێگەیشتن بۆ لە وەحی لە قورئان تێبگەین، و هەروەها لە سوننەتی تێبگەین، ڕاستترین تێگەیشتن لە قورئان و سوننە فهم الصحابە، بە تێگەیشتنی سەحابەی پێغەمبەرە ڕەزا و ڕەحمەتی خوای گەورەیان لەسەر بیت، ئەوە بە فەهمی وان لێ تێبگەی بەڕاستی لەسەر چاوە ئەسڵیەکانە، ئەو کاتەی لەو فرق و لەو یانی مەذاهیب و ئەو ئەفکارانە و بیر و ڕایانە دوور دەکەویە، ونحن ذاکرون ما دل علیه الوحی، و دەڵێ ئێمەش باسی ئەوەی دەکەین باسی ئەو دەلالەتی ئەو وەحیەیە کە چی باس کردووە کە قورئان و سوننەتی پێغەمبەریە صلی اللە علیە وسلم، و اطبق علیه فهم الصحابە، اطبق یعنی ئیجماع، کۆی تێگەیشتنی ئەو صحابانەش لەسەر ئەو وەحیە لەسەر ئەو قورئان و صحابە باسی ئەو بابەتانەوە دەکەین، و اجمعت علیه خیر القرون، خیر القرون کە پێغەمبەر دەفەرمێ چی؟ خیر القرن خیر القرون قرنی ثم الذین یلونهم ثم الذین یلونهم. کەواتە لێرەدا ئەو نووسەرە لە مقدمەکەی دەڵێ ئەمن بەو مەنهەجەیە، بەو مەنهەجە و بەو یانی دیدەی وە ئەمن ئەو کتابەی تێدا کە باسی مەسائیلی بیر و باوەڕ و عەقیدە دەکەم، ئیجماعی خیر القرون صحابە و تابعین، بە فەهمی وانە ئەم باسی ئەو بیر و باوەڕ و عەقیدانە دا دەکەم نەک باسی خیلافاتی متەئەخیرین و ئەقوالی متەئەخیرین، چونکە لەوێندەرێ شێلوو دەبیت، بیر و ڕای جیاواز دەبیت، لە ئەسڵە پاکەکە و خاوینەکە دوور دەکەویتەوە، بەو شێوازە بەو هۆکارە ئەو کیتابەی داناوە کەوا بۆ ئەوەی لە بیلاد شام سوودەکی لێ وەرگرن لەسەر بیر و باوڕەکی پاک و ڕاستەقینە لە سەرچاوە ئەسڵی و پاکەکان، ئەوەندەی کۆتایی دێنین لەو موقەدیمەی و دەرسی داهاتوو ان شاء اللە دێینە سەر یەکەمین فەسل و بابەت لە بابەتەکانی بیروباوڕ کە باسی دەکات وصلی اللە وسلم وبارک علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین.